دەچینە لای تەوەری یەکەم کە باز لەوە دەکرێت بڕیارە ڕۆژی شەممەی داهاتوو ئەنجومەنی نوێنەرانی عراق کۆ ببێتە، وا بڕیارە کە دەنگدا لەسەر کابینە وەزارەکە. بەڵام خۆی بەپێ ئەوەی کە سەرۆک کۆمار ڕایسپاردۆ لە ماوەی سی ڕۆژە ئەبێ ئەو تەشکیلی کابینەکە محەممەد شیع سوودانی بتوانێت پێکاتەی کابینەکە دیاری بکە. دوێنێ پشکی لایەنەکان دیاری کرا لە کابینەکە، ینی بۆی کە کورد چوار کورسی بەرەکەوێ، شیعەکان 12 کورسیان بەرەکەوێ، سنەکان 6 کورسیان بەرەکەوێ، پێکاتەکان 3 کورسی تریان بەرەکەوێ و وەزارەتەکانیش دیاری کراوە. بۆ قسەکردن لەسەر ئەوەی کە بزانین ئایا ئەم کابینەیە و وەزارەتەکان چۆن پێکهێندێ و ئایا کاندیدەکان بۆ وەزارەتەکان چۆن دەستنیشانەکرێ و ئایا ئەو لایەنانەش لە نێواندا کورد بەو ڕێژەی بەشداریکردن وەکو وەزارەتەکان قسەیان چیە لەسەری سەرنجیان چیە لەسەری غەریب ئەحمەد کە بەڕێزیان ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵماندایە. کا غەریب سڵاو لێ بێبانیت باش. پرسیاری یەکەم ئەوەیە کە ئەم پێک هاتەی کە ڕاگەیەنداوە ئەمە لایەنە سیاسیەکان لەسەری ڕێککەوتون ئەوە دەم دۆخیشحاڵە ماوەی چەند مانگێکە شەقامی عراقی لە چاوەڕوانی ئەوەدا چۆن بتوانێت لایەنە سیاسیەکان بگەنە خاڵێکە ناوی خاڵی تەفاوم بێت و لە پێگەیشتن بێت دوازار ئەسیسی حکوومەتی خزمەتگوزاری بێت. لەو نیوەندەشدا لایەنە سیاسیەکان ئەو کەتێ زۆر لە جوڵەدا بوون بۆی بتوان بکەنە خاڵی لە پێگەشتن بۆ ناوی شوێندا ڕۆڵی نیشتمانی کوردستان لە ناو ئەم گەمە سیاسیە بێگومان ڕۆڵێکی کاریگەر و ڕێزێکی جاوەی نێوماڵی شیعان بیان وا کە کەماڵێک تە لای سونەش بیان وا کە سیاسەتی نیشتمانی کوردستان ئەم سیاسەتە بووە کە هەم نەرم هەم هدوء و هەم کارکردن بە بۆی کە بتوانێت نەفی کێشەکان بکرێت و بەرەوە قۆناغەبڕۆن کە قۆناغی لە پێکردنە و خەڵکی عێراق و شەقامی عێراقی ئەوەی دەوێت. بۆ ئێستا تقریبن لە حاڵی ئەودانکە بەرەو بۆتا بچێت لایەنە سیاسیەکان دواویکە یەکێتی نیشتمانی کوردستان بەرکەوتنی خۆی لەم وزعاتێکە لە بەغدا هەیە بتوانان پێداکە پێدانی سەرۆکایەتی کۆمار بووە و یاریکردنی بەڵایستی کۆلەتیف کە یەکێکە لە کەسایەتیە بەهێزەکانی نێو شۆڕشی کوردایەتی و نیشتمانی کوردستان و پەسەند و مەقبولی هەم جلای مەمدەر هەم یادی ئێستاش نیشتمانی کوردستان بووە. جنابی شان دوای ئەوەی کە جنابی شیع سوودانی ڕاستپار بۆ یەکێت چۆن بتوانێت تشکیلی حکومەتی یاخود کابینە وزاری پێک بهێنێ و ئیتر ئەوەی کە ئێستا لە ئارەدا بڕیارە شەمە و ئەگەر شەمە نەگەنە خاڵی لە پێگەشتنی تەواو بووی کە لایەنە سیاسیەکان کاندیدی خۆیان بدەن بە شیع سوودانی ئەڕم بکەوێتە دووشەمە و حاصل لەم هەفتەیەکەدا دێت ئەم تەشکیلی ڕاگەیەندرێ و پەسەند دەکرێت تا ئێرەکە قسەکەین لایەنە سیاسیەکان زۆر بەیانە ئیتر ڕەزامەند و ڕازین بەوەی کە ئەم ناوەی یاخود ئەم بەرکەوتەیەکە هەن لە کابینەی ئێستا شیع سوودانی قبوڵیان کردبێت. دەڕەم بێت کابینە یەکمان یاخود کەمەکمان بێت لەم لایەنانە ئەویش لەسەر ئەوە ناوەستێ دەکرێت لە ئەم کابینەیەکە پێک دێت ئیتر زۆرینە پەسەند کرا بێگومان دێتە ناو پەڕلەمان و تەسویدی بۆ دەکرێت یاخود ئەوەی کە ناوی وەزیرەکان نەخوێنێتەوە دەنگدانی بۆ کرێت و هەدە ئۆکەی وەدەگرێت. بۆیە ئەم دۆخە بەلای عراقیەکانەوە چاوەڕوانکردنەوەی خۆشە و پێیان وایە ئەو جاریتر کات و ساتی ئەوەیە کە لە هەموو لایەنە سیاسیەکان ئەم نوێنەرانێکە هەیە ڕۆڵی باش و ئیسلاحی جیاوی بنین لەم حکومەتێکە چاوەڕوانی دەکەن بەڵام ئەم حکومەتی ئێستا حکومەتێکی تەنها ئەم کوری ئێستا خەڵک چاوەڕوانی کردبێت ئێمە لە بیرمان بێت بیرمان نەچێت لە 2017 ئەو دەنگی ناڕازیەکە هەبوو لەسەر ئەوەی کە دەبێت انتخاب دووبارە بێت و هەڵبژاردن بکەوانە تا ئێستا خەڵکی عێراق نەگەشت بۆ ئەو حکومەتێکە دانویست لەلایدا حاڵ و وەزع و سەر و سەر و داهات ئەوەی کە پێویستە لە عێراق بە شێوەیەکی یەکسانی ئیسلاح بەسەر گەرانی عێراقدا جێبەجێ و تەوزیع بکرێت ئەو تا ئێستا نەبووە. پێیان وایە کە لە عەسڵی شیع سوودانی ئەتوانێت یەکسانی ئیسلاحیە بێتە پێش لە چاوەڕوانی هەوادارین بتر بەرەو ڕۆژانی دادێت بۆی بتوانین تجاواز بم چاوەستوی عێراق بیت. بەڵێ کاک خەریب، بەپێی پێشبینیەکان چاوەڕوان دەکرێت ڕۆژی شەمە تەواوی وەزارەتەکان یاخود تەواوی لایەنە سیاسیەکان لەسەر کۆبوونەوەکە بۆ چوونیان یەک بێت و کۆبوونەوەکە بەسەر کەوتووی تێپەڕێندێت و گرفتێکی لەبەردەم دروست نەبێت؟
سكت مالك رانو ياخد بشكل لم هزاني كل موقع كرسياني تا إير الزوريني قصدي وزوريني بصندي كردوا إذا دمنت وصل أوين آخو شمال زي بزي أكتر دم بروسيا ياخد دكتة روجاني تريان دوشني كده ده عموم ده رويوا يعني بدأوا تزاوس كردن ده سين بمقونا عربوت سابوستويا ويد دكي إن شاء الله حطنا تفك بين كالاست محيط يعرف وهرد لابن وإما جوكو كربتوانين أو ما فاني كتائس هذا اسمعنا كتوالا شوانسيوي أم ده سوريا كده سوري بسيك تايو عراقيا بتوانين شغل يا سايب وكين وبتوانين أملك تيجيشني كهمان بولقال قياداتي شيعة وسنة بتواني ليك تبين وكورت ما فكان من هم لا ما دي صوت سلو هم لم تعين مزرعي كي إسا كده كتير بداخل ولا عند شكل بناوي جاجة لكركوك ويتو خانا هذا قاعدة شنقال وهم وشنانا بالي وما فايتريش كديسان لمسالة بوجو بيزاني كهمانا أراد أن أتوارن بلام باشترين لكتير يشتر كراوة لم تابيني إستاكي تشكيلة بيت كل أتوارن لعودة باشتر ما في خبوة جسدت لبرا بك أهم مالي شيء أهم مالي سنة زيادة في ويسيان برا يجو با استعانة بوا بوا بلا و بيكورت نا أتواني كا هم قراري كا إيشة تائرة هاتون بغن بي بلا كا غريب بوا يكا وكوكور بي ليرا تسمان دا بيجمان او اكو امان تلس الشعب معنا زي وزي فيه برسالي شي ترهي ليرا اويا كا هر لانيق لعراقا پشکیکو چند وزارتی چی بود دیاری کرده ولی من کرد چند وزارتی چی بود دیاری کرده بوی که بتوانه لو وزارتانه کسانی خوی تعداد دبنه و کاندید بکه کرد رکاوتون لسر اوی او وزارتانه چون دبش کاری تعداد دکری لیان کردی کان گیشتون تر رکاوتن چون که و کوی که تو باسی کی کشما او کابینه یا خود زیاتر بروین دوشمه اگر شمش نبه ابه دنجی لسر بدره او باسم که دهیو تاکیدش ده مولوی که ام بستانی که بکوتی کردن توار بستی وزاری ایتر تن حیعته که لای ایمه که دلن دسته لای اوان حیعه ایتر کمانش ایتر یعنی که بلی وزارت حسابي لسارة كده همو او فرصو مقابلاتي كشاني كحن لنا وزارة كان ده بشيوه يجي تفاهم معنا قصير لسكرة و لما انت وصل كورت قال بين ام و بلادراني بارتي ام جبار وزارة كده هي تشون قصير لسارة كده تاريك حساء كده اللي كتير قشتنا و ام حقو ما فعني كده غابة هدو ده لان ام و جتنش بها كدسان اهم دوباره فاهمی دسته کرده و هم معارض شبوی که رایش پین نقل لعنت برانبر گرین جوی عملش نشون می‌کند سر نمانه دسته پستی پستشی وزاری یا خود دسته دیسان به حالت نیکوس بیته و که نقل که من پی بیته به هز بیته قبل بعد وقت وعین لکه پین نقل لعنت برانبر و اتوانی نوزدیش پاشو بین خلق کرد چون موقعی سرکومارتی پری اموزی سرچشمه زنی ویلاش تی آپارتو و زنی کانش تی آپارتو. بله. برای وقت نقد تین که میدانی خسارت دیم بد بکوهای خلاص. بله. کار خریب دیاره بابلین لعنتی شعب بدوان ز وزارت پشتری حکمتی ندکات. لام دوان ز وزارت صدری کن هیچ گلوبش کانه وردگرن یا خود بچداری دکن؟ نه است. اکنون زورترین پستی استای حکومتی عراق لای صدری کنه و آد اوکو وزیر ور نگر روی که من دعاتی میشم اوکو وزیر اوکو کتر مدیر عام یا خود رایش کرد برام آیا بب خیرایی ام حکومتی جنابی شیع سودانی دعا وزیر بوی که همو او پستانی تریفه لخوال وزیر و پیل وزیر بیاگوره و آیا لبیده لیده مراعاتی صدری کنه که دیا خودنه بنوان رانگ هم دوی که برداری یا خود مشارکه هم حکومت نکه مشارکه دی حکومت زیاده لم تسل فرصه ده بدیا کری یا خود هی ایز صلاح لعراق یا خود اویه که تفراکش کنه ده پرامان نبید یا لکابینی وزاری کن وزیری دوی اوان تا ایسه تبران لهم یکن
دەبێت تۆ سەر باس بکرێت ئەوانەی کە لە خوارەوەیە چ محافظە چێ پەڕەبرایەتی گشتەکان لێی دەمێننەوە ئێستا مەراعات ئەوان دەکەنەوە زیاتر پەیوەندی بە نێوماڵی شیعەدا داخڵ چۆن مامەڵە لەگەڵ ئەم پێیسیاکەن چون لەبیرمان نەسێ دیسان زۆربەی هەرە زۆری محافظەکانی عێراق لای برادەری سەودی بوون زۆربەی هەرە زۆری بانکەکانی عێراق سەر هەر لای ئەوان بوون وا زۆربەی هەرە زۆری بەڕەبرایەتی گشتەکان دیسان هەر لە پشتی ئەوان بوو ئایا ئەوانە دێڵنەوە ئەوان زیاتر ڕەتی بە نێوماڵی شیعەدا تاوکو ئێمە ئێمە وەکو کورد تا ئێرە بتوان بڵام ئەم چەند هەفتەیە هەمشتی ئەوانش زیاتر لێمان ڕازین و ئەمەش نیهان ڕازین سەراحە چون بکاتی وەرەقەیەکمان هەبوو کە نایرێتی گەشتم لەگەڵ شواسوێ ئەمانج تا ئێرە بە ئەمانەتەوە کاری لەسەرەکەن و ئێمەش وەکو بەڵێت وەکو بلعەهدین پابەندی بم بەڵێنانی کە لە کتوبر بۆدا دێتە پێش یاخود ئەنجام دەدرێت وەکو باسم کرد ئەم پۆستانەی کە پۆستی ئەساس بڵێ و کلیلی کردنەوەی دەرگاکان بوونەوە دەرگانی کە دەرگای حەستم بوون سەرۆکاتی کۆمارە یتر سەرۆکاتی وزیرانە بەڵێ کاک خەریک زاریەکانیش بەرکەوتی کورد ئەو چوار وەزارەت هەیە ئێمە لای خۆمان دەگەینەوە کە ئینشاءاڵڵاو وا دەکەین کە ڕۆسپی خوا و خەڵکی خۆمان میندارێن بەڵێ بەڵێ سپاس بۆ خەریب ئەحمەد ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق سپاس بۆ زانیارییەکانت